لاوتێلێکی سلێمانی دەست بە سەر 250 کیلۆ هەنگوینی ساختە داگیرە کە شیاو نەبوو بۆ خواردن و زیانی تەندروستیشی هەبووە. لەگەڵ لیژناوە بەشەکانی قایمخامێتی سلێمانی هاتوین بۆ ئوتێلەکە لە ژوورێکی پەش و بڵاو کۆمەڵێک تەنەگەشیلە بە تامی هەنگوین دانراو لەگەڵ شانەی هەنگویندا تێکەڵکراوە و ئامادەکراوە بۆ فرۆشتن. ئەم هەنگوینە شیلەیە، ئەمە هەنگوینی ئێرانیە، تێکەڵیەکەن بە حسابی هەنگوینی ئەسڵی فرۆشن بە هاوڵاتی. ئەمە هەنگوین نییە، بەڕاستی ئەوە تامی هەنگوینە، یعنی ئەمە شیلەیە، هەنگوینی تێکەڵەکرێت لە بەرۆی تامینکە بۆ شیرینی، بۆ دوکانی شیرینەکە، نەک بۆ بە حسابی هەنگوینی ئەسڵ بفرۆشە بە هاوڵاتی. ئاسایشی ئابووری و لیژناوبەشەکان بە شوێنەکەیان زانیوە. ئەوانی ئەو کاریان کردووە دانیشتوی دهۆک بوون، دوان لەوان دەستگیرکراوە و یەکێکیان هەڵاتووە. خاوەنی ئوتێلەکەش زادراوە و ئوتێلەکەشی داخرا. خۆت زانی ئەم ژوورە تیا خەوتون هیچ مەرجێکی تەندروستی تیادا نیە. تەعبیەکردن سەلاحەتی ئەوان نیە، ئەما چێتە بابی فێڵکردن و تەزویرکردن لە خەڵق و ئەو کەسانی کەوانەیە کرا کۆمەڵێک شروع بۆ حەوی زۆرە بێنێکاتە خۆمان بوون یا کوردی خۆمانن دانیشتووی شاری دووەکەن هاتوون لە ئێرام کاراکەن کە بەداخەوەکە ئەمە یەک پارچێ لە سەرەتان و کیمیایی کچێتە بۆی لێرۆ داوا لە هەموو هاوڵاتیان خۆشەویستی سلێمانی و سەرجەم هەرمی کوردستانەکەن. ئەمانی سەرجادە بە هیچ شێوەیەک هیچ تەندروست نییە، هیچ مرجێکی تەندروستیتیان نییە. ئەوە تا ئێمە ئەنگری خواردنی سەر عەرەبانە بۆیە نەخۆش نەکەون، بۆیە ماڵوناڵیان لە سەلامەت من بۆیم حاڵەتە دووبارە نەبێتەوە. تکامان وایە لیان نەپاڕێنەوە چاوان ماجەکەین کە بە هیچ شێوەیەک ئەم جۆرانەی شتی سەرجادە و ئەوانە نەکرن لە بەرەوەی هیچ مەرجێکی تەندروستی سەلامەتی تیادا نییە. هەنگوینەکە لە بازارەکانی سلێمانی ساختکراوەتەوە، هەر کیلۆیەکی بە 20,000 دینار فرۆشراوە. هەنگوینەکە دەستی بەسەردا گیرا و لە ناو دەبرێت، چونکە ئەو کاری ئەوان کردویانە پێچەوانە یاسایە و ژیانی خەڵکیان خسۆتە مەترسیەوە. ڕامیار عوسمان، کەناڵی پێام، سلێمانی.